یەکێتی تۆپی سلێمانی کۆتایی بە یەکەم چالاکی خۆی هێنا بە کردنەوەی پاڵاوانێتی بێچوە شێران بۆ یانەکانی شاری سلێمانی و یانەی نەورۆزیش توانی جامی پاڵاوانێتیەکە بەرز بکاتەوە و ببێتە پاڵەوان. یەکێتی تۆپی پێی سلێمانی یەکەم چالاکی خۆی لە ساڵی 2020 ئەنجامدا و یانەی نەورۆزیش جامەکەی بەرزکردەوە بە بەشداری دوانزە یانە بۆ ماوەی نزیکەی دوو مانگ. یەکێتی تۆپی پێی سلێمانی یەکەم چالاکی خۆی بە کردنەوەی پاڵەوانێتی تۆپی پێ بۆ بێچوەشێران یانەکانی شاری سلێمانی ئەنجامدا و دوای بردنەوەشی لە یانەی پێشمەرگەی سلێمانی یانەی نەورۆز بووە پاڵەوان. ئەم خولە بە سەرپەرشتی یەکێتی تۆپی سلێمانی بوو، ماوەی دوو مانگی خایاند بۆ تیپی بێچوەشێرانی یانەکانی کوردستان دوانزە یانە بەشدار بوو. ئەمە ئەمە ئامانج لە کردنەوەی ئەم خولانە بۆ زیاتر گەشەکردنی وەرزشە بۆی بتوانین بناغەیەکی باش دانێین بۆ وەرزشی ئەم شارە. دوای بردنەوەی هەردوو یانەی نەورۆز و پێشمەرگەی سلێمانی لە قۆناغی چوارگۆشەی زێڕینی خولەکەدا لە یانەکانی کلدان و سیروانی نوێ هەردوو یانە گەیشتنە یاری کۆتایی. دوای یارییەکی ئاست بەرز و بەهێزیش لە یاریی کۆتاییدا یانەی نەورۆز توانی یارییەکە بە دوو گۆڵی بێ وەڵام بە سوودی خۆی کۆتایی پێ بێنێ و نازناوەکەش بەرز بکاتەوە. هەست بە دڵخۆشیەکی زۆر ئەکەین سپاسی کاک بابانیش ئەکەین کە یارمەتیەکی زۆر بووە و کاک ئەیوب مدەڕیبی گۆڵچیەکان و سپاس بۆ یەکێتی تۆپی پێی ئێراق لقی سلێمانی ئەکەین بۆ کردنەوەی ئەو خولە و بۆ دەرکەوتنی ئاستی بێچۆ شێران. بە جدی یاریزانی زۆر هەیە کە نەیتوانیوە لەم خولەدا بەشدار بێ ئاستیشی زۆر باشە داواکارین خولی زیاتر بۆ بە ئاستی بێچۆ شێران و ناشرینی نادیەکان کرێتەوە. بەڵێ بێگومان تەبعەن ئاستی بێچوە شێران یەکەم ئاستە کە یاریزان تیایا ئەچێتە قۆناغی منافەسەوە لە دوای ئەوەی کە لە مەدرەسە سەرەکەوێت ئیسفادە و گرنگی زۆری خۆی هەیە چونکە یاریزان فێری وەستان لە ساحەیا بێت فێری منافەسە بێت و یاریزان ئامادە ئەبێت بۆ قۆناغی تازە پێگەشتوان بۆ خولەکانی کوردستان کە لەسەر ئاستێکی ئامەکرێتەوە بۆیە پێم وایە ئیتحادی عێراق لقی سلێمانی باشترین خولی کردوێتەوە کە یاریزان بۆ قۆناغێکی منافەسەتر کە لە بۆ سەرووت خۆی ئامادە کات و یاریزان هەست دەکا کە لە مەدرەسە سەرکەوتۆتە قۆناغێکی جیاوازتر. دوای تەواوبوونی یاریی کۆتاییش بە ئامادەبوونی بەرپرسانی وەرزشی شاری سلێمانی و کوردستان، یاریزانانی هەردوو یانە و ناوبژیوانان خەڵات و جامی پاڵەوانێتییەکەیان پێدرا. ئەردەڵان محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.